فستیوالی هەڵپەڕکێی نەتەوەکانە لە کەرکووک. بۆ پێنجەم ساڵ بەڕێوە دەچێت و یەکێتی لاوانی دیموکراتی کوردستان سەرپەرشتی دەکات. کەرکووک و لاوان دوو تشتن ژێک ناهێنە جوداکردن. لاو ماژی هەردەم کەرکووک لاوە و دلی کوردستانەیە. ژبەر وێ ژێڤرۆ یا خۆشحاڵترەوە بوو کە شەش تیپۆ گرۆپی جودا جودا تێدا بەشدان وان تیپۆ گرۆپە نەتەوەین لاوین کچ و کورین جودا جودا تێدا بوون. تورکمان بوون، عەرەب بوون، کورد بوون، مەسیحی بوون. ئەوە خۆ دڵخۆشیەکە دیە. ئەوە وێ دەربرینی دەت کە ئەساسی کەرکووکی کۆمەڵگەی کەرکووکی ئەو خەلکی کەرکووکی ژیر دە ئەساسدا خەلکێکە یەکتر قەبول کردیە. ئامانجمان لە ئەمەیەکە نیشانی خەڵکی بدەین کەرکووک شاری پێکەوە ژیانە، شاری برایەتیە. هەمونەتەوەکان وەکو برژێن لەم شارەیە هیچ جیاوازێک لە بینی ئەمەیانە و ئەمانەوە سیمایەکی جوانی شاری کەرکووک نیشانی خەڵکی دەرەوە و ناوچەکەش بدەین. لە ڕێگەی هەڵپەڕکێ و نمایشی کلتوری خۆیان نەتەوەکانی کەرکووک پێکەوە ژیانی ئاشتیانی نێوانیان دووپات کردەوە. ئەمە وەکو گروپی هەڵپەڕکێ واران بەشداری ئەم فستیڤاڵە ماگر کەم فستیڤاڵە پێکهاتووە لە چەند گروپێکی جیاواز لە چەند نەتەوەیەکی جیاواز و ئەمەش نیشاندەری ئەوەیە کە کەرکووک شارێکی پێکەوە ژیانە. بۆ ماوەی 25 ساڵە لە ئەوروپا ئەژێم، بەس هاتوومەتەوە لەم نمایشە تایبەت بەشدار بم لەگە هەموو گرروپەکانی بە تایبەتی خەڵکی کەرکووک و کەرکووکەکان بەبێ جیاوازی ئەمڕۆ چەندی نمایشی زۆر زۆر جوانیان کردووە. من خۆم کوردم لەگەر گروپی قەرەی ئاڵتون بەشدارم، شتێکی زۆر زۆر جوان بوو. ئەمڕۆ ئێمە وەکو تیپی هونەری میلی کەرکووک بەشداریان فستیڤاڵەمان کرد. توانیمان بە دوو تابلۆ بەشدار بین، تابلۆی شوان و تابلۆی پێکەوە ژیان. تابلۆی پێکەوە ژیان باسی نەتەوەکانی کەرکووکەکە کە هەر چوار نەتەوەکە چۆن بە پێکەوە کلتورەکانیان تێکەڵاوی یەکتر کردووە و هەروەها تابلۆی شوان باسی ڕەسەنایەتی کورد دەکات کە چۆن جاران لە دێیەکانە مەسەڵەن کوڕ پیشەی شوانی هەبووە یان کچان لە کانی ئاویان هێناوە بە گۆزە و کۆمەڵە چیرۆکی خۆشەویستی و هەنێ تێکەڵ بوون لەم بابەتانە دروست بووە. شەش گروپی جیاواز کلتور و نەریتی خۆیان تێکەڵی هەڵپەڕکێ کرد. کەشێکی هونەری جوانیان بۆ ئامادەبووان ڕەخساند. هێمن دەلۆ، کوردستان 24، کەرکووک.